والرقیم اختلافێکی زۆر گەورە لەسەر وشەی الرقیمەکە هەیە. ئەسڵی کەلیمەی الرقیم لە الرقمەوە هاتووە. الرقم بە معنای لەوحە، بە معنای نووسینە، بە معنای عەلامەتە. هەموو ئەمانە بۆ اختلافەکەی وا دروست کردوەوە. ئایا ئەم ڕەقیمە بۆچی عەلامەتی ئەوان بوو؟ هەندێک وتویانە ئەو لەوحەی کە ناوی ئەمانەی لەسەر نووسراوە لای مەلیکەکە کە ئەمانە فیراریان کردووە، ئەمانە دژ بە دەوڵەتن، ناویان چۆتە لیستی ئیرهابەوە. ئەم دوکۆمێنتەی کە هەیە لەسەر لیستی ئیرهاب، ئەمە ئەم پیاوچاکانن، ڕەقیمەکە ئەمەیە. هەندێکی تر ئەڵێن ئەوان خۆیان کە خوێنەوار بوون چوونەتە ئەشکەوتەکە ئەمەیان نووسیوەتەوە کە ئێمە ئەهلی ئەم دینەین فڵان و فڵان و بە سەبەبی مواجهەمان لەگەڵ دقیانوس دقنانوس کە حاکمەکەیە ڕاوەستاوینەتەوە بەرامبەری مجتەمەعەکەمان مجتەمەعێکی جاهیلی بووە بڕیارمان داوە گۆشەگیر بین لێی هاتوینەتە ئەم ئەشکەوتە ئەم لەوحیان نووسی. هەندێکی کاڵێن ئەو عەلامەتەی لە دەرکی ئەو ئەشکەوتە بووە وەکو تاوێرە بەردێک ئەو عەلامەتەکەیە. پاشان ئەم شوێنە لە کوێیە؟ ئەم شوێنەش علەما طبعا یا مؤرخین شوێنە شتی زۆریان لەسەر نووسیوە و هەر کەسێکی شەرۆک و مەسلەی شیعەکە هەر شتێکی پیرۆزیان بینی بێ وتویانەوە سی سەیدنا عەلیە یا ئیمامی مەهدیە. ئەمانیش بە هەمان شێوە بۆ پیرۆزکردنی ناوچەکەی خۆیان وایان وتووە، یەکێ لە جۆرجیا واڵ، یەکێ لە کوردستان واڵ، یەکێ لە عەرەبستان، یەکێ لە شام، یەکێ لە تورکیا، سەیرەوە یەکێ لە تونس، قومێک لە تونس ئەشکەوت یەکیان ناونا ئەصحاب الکهف واشتن بۆ دیدەنی. بەڵام دوای توێژینەوەیەکی هاکەزایی بە دوای ڕۆشتم، تەبعەن چەند جارێکی تریش ئەمەم هەر خوێندۆتەوە لەسەری ئەم شارەی کە ئەمانەی لێ ژیا و ناوی ئەبسوسە نەک ئەفسوس. ئەفسوس لە ڕۆمە، ئەوەی کە پۆڵس نامە ئەنێرێ بۆی کە لە ئینجیلە هاتووە لای مەسیحەکان هەیە. ئەمە ناوێکی تر و شارێکی ترە. ئەم شارە ناوی ئەبسوسە لە نێوانی حەڵەبەوە بۆ ئەنتاکیا کە ئێستا تورکیا، حەڵەبیش سووریا، لەم نێوانەیە کە ئەڕواتەوە بەرەو ڕۆم. لە سەردەمانێکیشا بۆ زاهیرەن ساڵی نزیکی 230، 235، 240 میلادیە دوای سەیدنا عیسا کە چەوسانەوە زۆر بوو لەسەر مەسیحیەکان، لەم شارە بچووکەشە چەوسانەوە لەسەر ئەو ئەهلی ئیمانە زۆر بوو، بۆیە دوای ئەوەی کە دێنەوە دوای طبعا بە 100 ساڵ دوای ئەمان یا تقریبا 100 ساڵ قوستەنتین کە ئیمبراتۆر بوو ئەبێ بە مەسیحی، ڕێگا بە مەسیحەکانەدا و ئەمە ساڵی 335 مؤتەمەری نیقیە ئەگیرێ، مەسیحەکان دەسەڵاتدارە بن و دەسەڵاتی دینیانە کوێتە بەردەست کە لەو زەمانەوە دین و دەوڵەت لێک جودا بۆتەوە. لەم شوێنە و لەم زەمەنە دوای ئەوەی ئەمان 300 ساڵیان بەسەرا تێپەڕێ و کە دێنەوە طبعا تر سەرکەوتنێکی گەورە بۆ دینەکە هاتووە. قوسنتین بە حساب بوو بە مەسیحی، دوای مەسیحەکان دەسەڵاتدار بوون، کەنیسە دروست بوو، دەسەڵاتی پاپا دروست بوون، جا پیاوانی دینی ئەکلیرۆس هەریەکە دەسەڵاتدار بوو بە پێوە هەر لە سەری پاپاوە تا گاتە قەشەیەکی دێرێک. ئەمەش چیرۆکەکە لێرە باس لەم نقطەیە کات و بەڵام ئێمە باسمان لە ڕەقیمەکە بوو. ئێستا ئەصحاب الكهف والرقیم هەرچەنە خۆی بە طبیعەتی قورئان وەکو سید قوتبیش ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ سروشتی قورئانی زۆر سەرنجمان ڕاناکێشێ بۆ ناو، بۆ شوێن، بۆ زەمان، ئیلا مەگەر عیلاقەی بە عەقیدەوە هەبێ وەکو عیسا بن مەریەم، وەکو مەسەلەن مەسجد الحرام لە المەسجد الأقصى، ئەمە شوێن ئەمانە یان حاڵەت و شێوازەکان. أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا. آيات جمع آية يعني نشانە، بەڵگە، دلیل. يعني تۆ پێ دوایە ئەم چیرۆکە چیرۆکێکی زۆر سڕهێنەرە و لە ڕاستیشە وانییە، یعنی ئەمە بەڵێ سەرسوڕهێنەرە بەلای بەشەرەوە، بەڵام لە ڕاستیە خۆی ئاياتی گەورەتر هەیە وەشتی زۆر سەرسوڕهێنەرتر هەیە بێگومان. ئەمەش کەوتم لەو شارە بووە طبعا لە ئەو شاری ئەبسوس کە کەوتۆتە ئەو شوێنەوە تقریبا، یعنی نزیکی تەرسوسی پێوترە، ناوچەی تەرسوس لە حەلەبەوە بەرەو ئەنتاکیا. ئەنتاکیاش طبعا کاتی خۆی عایدی سووریا بوو، لە حدود کێشانەکەی بووە بە عایدی تورکیا و ئێستش سەر بە تورکیایە. ئەنجا طەبەری و قورتوبی و ئالوسی و ئیبن عەتیە و ابن عاشور، ابن کثیر، تەبعەن ئەمە ئەم موفەسیرە گەورانە هەموویان زۆر بە دوایە ڕۆیشتوونەتەوە، من لە دوای هەندێکیان تەبعەن هەموویان خوێندەوە، بەڵام نامەوێ زۆر بڕۆمەوە بە دوایانە چونکە کاریگەریەکی گەورەی نییە لەسەرمان. مهمەوە ئەزانین چیرۆکی کۆمەڵە گەنجێکە ڕووبەڕووی حاکم وەستانەوە، دین و معتەقەدی خۆیان نەدۆڕان، لەگەڵ حاکم نین، لەگەڵ قەومە جاهیلیەکەش نین، خۆشیان مسوڵمانن، تەوا بڕیاریان دا جیا ببنەوە بڕۆن بۆ ئەو ئەشکەوتە یان ئەشکەوتێک. الى الكهف الفلامەکە ئەگەر هی استغراقی بێ واتە جنسی کەهف، بچنە ئەشکەوتێک لەو ئەشکەوتانە، وەکو فأکله الذئب گورگ خواردی، بەڵام گورجێکی دیاریکراو نییە کە بڵێن ئەم گورگە خواردێتی. گورگەکە لێرە ئەمە الفلامە استغراقی یعنی جنسی گورگەکان، ئەمەش جنسی ئەشکەوتەکەی. ئەگەر بە الفلامی تعریفیش بێ بڵێن ئەشکەوتەکە، دیارە پێشتر ناسراو بووە، گەورەترە، دوورترە، پەناترە، یان ئاوی لێ نزیکە، یان پێشتر ئەمان چوون عیبادەتیان لێ کردووە، المهم ئەو کاتە ئەشێ بڵێن ناسراو بووە.